بەڕێزتان. زۆر سوپاس. بەڵێ بینەرانی بەڕێز، دەچینە باشووری کوردستان، هەڕەشە لە کاکەیەکانی باشووری کوردستان دەکرێت بەتایبەتی لەو گوندانەی کە دەکەونە دەڤەری گەرمیان و هەروەها ئەو گوندانەشی کە سەر بە ناوچەی قەرەقوش بوون. کاکەیەکان لە ئێستادا داوا دەکەن هەرچی زووە هێزەکانی گەریلای کوردستان بە دەمیانەوە بچن. ئێستاش بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر دواییین دۆخی کاکەی یا یارسانەکانی باشووری کوردستان کە دەوترێت زۆرێکیان کۆچبەر بوون. دڵسۆز کاکەییمان کە هاوڵاتیەکی کاکەیە لە داقوقەوە لەگەڵدایە. بەڕێز کاکەیی، ئەم کاتت باش. سپاس بۆ بەڕێزت، هەموو کاتێکت باش. دەکرێت پێمان بڵێ کە ئێستا بارودۆخی کوردانی یارسانی چۆنە؟ دەوترێت زۆرێک لە گوندەکان چۆڵکراون، ئەگەر ئاماژە بە ناوی ئەو گوندانەش بکەیت کە چۆڵکراون. پێشەچی تازە خەبات لەگەڵی کوردستان دەکەم. دوامینیش ئەم سەرسامانە بەڕاستی لەو میدیا کوردیانەی کە لە کوردستانی هەرێمی کوردستان هەنە، تاکو ئێستا هیچ کەناڵێک، هیچ ڕۆژنامەنووسێک، ناوی هیچ کاکەیەکی نێناوە، کە تاکو ئێستا ئێمە تەقریبەن 12 گوند کاکەیمان چۆڵ بووە. 5 گوندمان لە ژێر دەسەڵاتی داعشدایە. بەڵێ، ئەو گوندانە کاک دڵسۆز، ئەو گوندانەی کە ئاماژەیان پێدەدەی 12 گوندن دەکەونە کوێ ئەگەر بکرێ هەندێک وردەکاری لەو بارەوە بدەی؟ لە ناوچەی کەرکووک ئەرب محەممەد لەژێر چۆن کراوە لە ژێر دەسەڵاتی بڵێم پێشمەرگەی خۆمان نییە، پێشمەرگەی خۆمانە، بەس خەڵکی دێیەکان بە ژن و بە پیاوەوە دەستیان کردۆتە سەنگ. ئەرب محەممەدە، زانکڕە، تۆبجاوەیە، عەلی سەرایە، اما دەبەری بلێم لای کەرکووکەوە گەرمیان. بەڵێ، دەبەری مووسڵیش، یەکەم کەبەرلو، وەردەک، جەزەکان، کولەبان، کولەبۆر، ئەوانە لە ژێر سوتەی داعشدانە و ماڵەکانیان هەموو تاڵان کراوە. ئەو خەڵکەی کە لەو گوندانە بەر ئاوارە بوونە ئێستاکە لە ناوچەکانی خەبات و هەولێر و لە ژێر کەناڵە سەردادە کەوتون، تا ئێستا کەناڵێکی ڕاگەیاندنمان نەدیوە بێ پێشوازی لە کاکەیەی بکە. ئێمەی کاکەیی تا ئێستا بۆیە داوا لە کەناڵەکەتان دەکەم، حەزی دەکەم هەموو بەرپرسەکانی حکوومەتی هەرێم جیان لێبی. زانیمان ئێزیدیەکان ئەوە میر تەحسینیان هەیە و پشتگیریان لەدەکە ئەڵمانیا. دووەم، مەسیحیەکان زانیمان کە مەسیحیەتی دنیا جیهان پشتگیریان لەدەکا. ئێمەی کاکەیی کەس هیچ نەتەوەیەک، هیچ ئاینێک، هیچ وڵاتێک پشتگیریمان لێناکا. وەبە بۆنێوە هەلەو لە کەناڵەکەتانەوە داوا لە جەنابتان دەکەم، لە پەکەکە دەکەین، لە پەشەکە دەکەین، بێن بەهانامانەوە بێن بتوانین گوندەکانی خۆمان ڕزگار کەین. بەڵێ، باشە کاک دڵسۆز کاکەی. هیوادارین پەیامەکەی بەڕێزت گەشتبێ، هیوادارین لایەنەکانی باشووری کوردستان هەروە ئەو پارتولایەنانەی کە بەڕێزت بانگەوازی لێکردن لە هەپەگە و لە پەکەکە گوێبیستی بانگەوازەکەت بووبن هەرچی زووە بێن بەدەم بانگەوازەکەی بەڕێستەوە بۆ جارێکی دیکە. ئەو کارەساتەی لە شنگال بەسەر خوشک و براکانی ئێمە ئێزیدیەکان داهات دووبارە نەبێتەوە، بەسەر خوشک و برای یارسان و کاکەیەکانماندا نەبێتەوە. دڵسۆز کاکەیی، هاوڵاتی کاکەیی لە داقوقەوە، زۆر زۆر سپاسی بەڕێزت دەکەین. کاتێکی خۆش بۆ بەڕێزت.